سڵاوتان لێبێ، ئێوارەتان باش. من وەرزەر مەنسوور شانۆکار لە هەڵەبجە. هەڵبەت دەرێکی و خەم و خەفەتێکی، بەس خەفەتەکەی من بە کۆپلە شعرێکی مەولەوی ئەڵێ: مەیلۆن خەریکەن زاتەی زەحمەتم، بەڵکو وەڕابوو بەر شوعوسەتم، فەلەک لە بەختم مەگەز میکیانۆ زاتەی ڕەحمەتم دیسان بەڕیانۆ. لە دوای پارێزگا بوونی هەڵەبجە یان پێش پارێزگا بوون هەڵەبجە وشەی زەحمەت بوو کە کردیان بە پارێزگا، نوکتەکە لاچوو بوو بە ڕەحمەت. بەڵام ئێستا کۆمەڵێ مێشک مەیلۆن خەریکەن زاتی زەحمەتم ڕێکان کردەوە بە زی. مێش هەیە لە هەڵەبجە، مێش هەیە، ئیتر هەرچی کردو سەری من. مێش هەیە چالاکوانە، مێش هەیە حیزبیە، مێش هەیە حکومڕان لەم شارە، مێش هەیە ئەنواع جۆری مێش هەیە لەم شارە. بۆیە هیوام وایە و مێشانە ڕێک و پێک کرێن، چاک بکرێن. ئەمە یەکێ لەو خاڵان. دووش بۆ منە کاگاری داوای کرد لە پارێزگار، کەمپینی گردی گۆ ڕاگەیانرا، ئەو بڕیارە بکشێتەوە. تو وژدانتان کەمپینی گردی گۆ لە جیاتی کەمپینی نەمانی ماتۆڕ بۆیان لەم شارە جوانتر نەبوو؟ تو خوا جوانتر نەبوو؟ جوانتر نەبوو لە جیاتی نەمانی ماتۆڕ لەم شارە کەمپینی نەمانی ماتۆڕ بکرێ بە پاسی سواری بۆ چالاکوانانە؟ باشتر نەبوو کەمپینی هۆڵێکی شانۆ لەم شارە دروست کرێ؟ باشتر نەبوو؟ زۆر سپاس.